دەتوانن سەرجەم بۆ نەوجەژنەکانیان بگەڕن. دانیشتوانی کەرکووک ڕۆڵی پێشمەرگە لە پاراستنی شارەکەشیان بەرز دەنرخێن و ئاماژە بەوە دەکەن ئەگەر بەراوردی دوو خێستای کەرکووک لەگەڵ ساڵانی پێشوودا بکرێ، هەست بەو جیاوازیە ئەمنیە دەکرێ کە لە سایەزەکانی پێشمەرگە بۆ کەرکووک و کەرکووکیەکان هاتۆتاراوە. جەژنی قوربانی پیرۆز بۆنەیەکی ئاینیە و ساڵانە موسڵمانان لەسەر تاپای جیهانە و بۆنەیە بەرز ڕادەگرن. لە ئێستاشدا هاوڵاتیانی کەرکووک ئامادەکاری بۆ هاتنی ئەو جەژنە دەکەن و دەڵێن لە سایەی هێزەکانی پێشمەرگەی کوردستاندا دەتوانین یادی سەرجەم بۆنە و جەژنەکانمان بکەینەوە. تاکیدیش دەکەنەوە ئەگەر قارەمانەتی هێزەکانی پێشمەرگە نەبووایە، ئەوانەیان نەتوانی یادی ئەم جەژنە پیرۆزە بکەنەوە. بە مناسبەی جەژنی پیرۆزەوە پیرۆزبای لە گەلی هەموو عێراقەکەی بە تایبەتی شاری کەرکووک، ئەلحەمدا شارەکە ئارامە و زۆر بە خۆشی بازاڕ ڕۆڵ خەڵک دیە و دەڕۆ بە کەیفی خۆی بە سای هێزەکانی پێشمەرگە. وەکو هاوڵاتیەکی کەرکووک زۆر دەستخۆشی لە هێزەکانی پێشمەرگە کەم بە سایەی ئەوانەوە لە خواب بەزیاد بێ شار ئارامە و هاوڵاتیان هەموو دێتە بازاڕەوە و بەمبەرە جژنە جژنی قوربانە و لە خوا بەزاد بێ هیچ کێشە و گرفتێک نییە لە هەموو نەتەوەکان پێکەوە، هەموو بە برایەتی لەم شارەیە. بەڕاستی ئینشاءاللە ئەم جەژنە بە خێر و سەلامەتی جەژنە زۆر خۆشە بێ و سەیرەکەم بازار قەلەباڵغییە و قەلەباڵغییەک بە خۆی دیوە ئینشاءاللە. ئاین لە سای پێشمەرگەوە بەڕاستی کەرکووکی پاراستوی ئێمە زۆر دەستخۆشی لە برا پێشمەرگەکان دەکەین و دانیشتوانی کەرکووک بە شانازیەوە باز لە ڕۆڵی پێشمەرگە دەکەن لە پاراستنی شارەکە لە پەلەمارەکانی تیرۆریستان و دابینکردنی ئەمن و ئاسایشی شارەکان. ئاماژە بوو ئەوەش دەکەن ئەگەر بەراوردێکی ئێستای شاری کەرکووک بکەیت لەگەڵ چەند ساڵی ڕابردوودا. ئەوە هەست بەو جیاوازی ئەمنێتیە دەکەیت کە پێشمەرگە ڕۆڵی سەرەکی تێدا بینیوان لە دابینکردنی بەسایی پێشمەرگەوە. ئێمە ئەمڕۆ ئەتوانین ناو کەرکووکە بسوڕێنەوە و ئەمان و هەموو شتێکە و دەستخۆشی لە پێشمەرگاکەین و وەزع باشە ئەلحەمدوللا و شکر ناو کەرکووکە و بە هەموو جۆرێکە بەڵێ وا دەرچینەوە و بازار قەلەباڵغە وادینن. ئەمانێکی زۆر هەیە ناو کەرکووکە و وای پێشمەرگە و ئازادین جێژنەمان خۆشە و وای پێشمەرگە و هیوای سەرکەوتنیان بۆ خوازم. نەناردنی پێداویستیە شایستەکانی کەرکووک لەلایەن بەغداوە بەشێک لە هاوڵاتیانی نیگەران کردووە و لەگەڵ ئەوەشدا هاوڵاتیان خۆیان ئامادە دەکەن بۆ ڕۆژانی جەژن. هاوکات سوپاس و ستایشی ڕۆڵی هێزەکانی پێشمەرگە دەکەن لە پای دابینکردنی ئەو ئارامی و سەقامگیرەی بۆ شارەکەیان دابینیان کردووە. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی، کەرکووک. ناوەندی سێکۆلەر لە کەرکووک بە ئامادەبوونی ژمارێک ڕۆشنبیر